باس لە قۆناغەکانی دووگیان بوون ئەکەین، وەک ئەوەی کە لە جیهانا بەپێی ئامارێکی نەتەوە یەکگرتووەکان لە هەر دوو چرکە، لە هەر دوو دەقە جارێکدا، لە هەر دوو خولەک جارێکدا ژنێک یاخود منداڵێکی تازە لەدایک بوو گیان لەدەست ئەدات، کە ئەمەش ڕێژەیەکی زۆر زۆرە ئەگەر ئێمە بێین کۆی بکەینەوە ئەو ڕێژەیە. بەڵام قۆناغی دووگیانبوون چەند گرنگە، قۆناغی پێش دووگیانبوونیش ئەوەنە گرنگە بۆی دایکەکە لە ماوەی دووگیانبووندا تەندروستیەکی باشی هەبێ هەم بۆ خۆی و هەم بۆ کۆرپەکەشی. جا ئێمە ئەمڕۆ باس لە چارەسەرە سروشتیەکانی ئەکەین کە لە کاتی قۆناغی دووگیانبوون و پێش دووگیانبوونیشە ئێمە چی بکەین، ئەو ڕێکارە سروشتیانە چین و ئەو ڕێنماییانە چین کە ئێمە پێویستە جێبەجێیان بکەین. بۆ ئەم مەبەستە میوانداری زۆر بەڕێز مریەم ئەحمەدمان کردووە وەکو مامان. ئێستا لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ ئامادەیە، فەرموو. بەیانی باش، بەخێر بەخێر بێ، زۆر سپاس، بەخێر بێت. زۆر سپاس، سپاس بۆ ئامادەبوونت. بابەتێکە کە پەیوەستە بە خانمانەوە، بەڵام بابەتێکی زۆر زانستی و تەندروستیشە، یانی بە تایبەتی ئەوەی کە بۆ نمونە خانمێک ئەچێتە پرۆسەی دووگیانیەوە پێش ئەوە خۆی ئەبێ پلانی هەبێ بۆی کە ئەچێتە ئەم پرۆسەیەوە چی بکات و چۆن کار بکات. با ئێمە لە سەرەتاوە دەست پێ بکەین کە خانمێک ئەچێتە ناو پرۆسەی دووگیانیەوە وەکو چارەسەرکاری سروشتی تەندروستیەکەی پزیشکی خۆی هەیە کۆمەڵێک دەرمانی نووسێ، بەڵام ئێستا بینی لە جیهانا زیاتر زۆر گرنگییەن بە چارەسەری سروشتی بۆ ئەوەی کە بتوانن ئەو خانمە هەم لایەنی دەروونی هەم لایەنی جەسەدیش گرفتی نەبێ. ئێوە وەکو سەرەتا چۆن مامەڵە لەگەڵ ئەو خانمانە ئەکەن؟ سەرەتا سپاس بۆ بەرنامەکەتان و بۆ ئەوەی کە بە هەر حاڵ بڕیارێک دراوە کە لەسەر ئافرەتان و تەندروستیەکی سروشتی قسە بکرێت، زۆر سپاس. سپاس بۆ تۆش. بەڕێزن بەڕاستی لە ئافرەتانە لە تەمەنی زۆرمان هەیە لە تەمەنێکی کەمەوە زەواج ئەکا و مناڵ دروست ئەکا بەڵام کێشەیلێکی بۆ دروست ئەبێ و ئێستا دکتۆرەکانیش کە بە شێوازی بەڕێزتان وتان بابەتە تەندروستیەکان بۆ دکتۆرەکان و بابەتە ئیلاجی تەبیعیەکانیش بۆ ئێمەیە، بەس لێرەیە زۆربەی ئافرەتەکان کێشەیلێکیان هەیە وەکو ئەوەی کە لە قەدیمەوە زۆر زۆر بووە و بەڕاستی ئیشیشی زۆر پێکراوە، یەکێک لەوانە ڕەحم خزان بووە، دوو ڕەحم سوڕان بووە و ڕەحم ئەخزێت، ئەمە شتێکی زۆر زۆر ئاساییە ئەگەر بیری لێ بکەنەوە، چون لێرە ژنان باس لە سەلامەتی خۆیان ناکەن چ پێش ئەمە دووگیان بوونیان و چ لەناو دووگیانیا و دوای دووگیانیشیان شتی قورس زۆر هەڵئەگرن و بە حوکمی ئەوەی کە بەرە بەرە شتی قوڕس هەڵ ئەگیردرێ ڕەحم خۆ منە حەمل دروست دەکات و جاری وایە لە سێ مانگی لە دوو مانگیە مناڵەکە ئەمرێت بە حوکمی ئەوەی کە ئەڵێن ڕەحمەکەشت بۆ هەڵ ئەواسنەوە بەڵام باسم تەئسیر ناکات چونکی ئەو ڕەحمە لە شوێنی خۆی من چەند ڕەسمێکم هێن یەعنی داناوە ئەگەر ئامادە ببێت نیشان بدرێت زۆر باشە بێ شێوازی بە یەعنی نۆرماڵی ئانۆرماڵەکەی و غەیرە نۆرماڵەکەی نیشان ئەدات تێئەگەی بە حوکمی ئەوەی کە ئافرەت ئیش ئەکات چ لە ماڵەوە و هەم لە دەریشەوە ئیشەکە بەس ڕێز لە ئەوە ناگرێت کە تۆزێک سەبر و لە ئیشکردنا ها شتی قوڕس هەڵنەگرە بەڵام ئەمە زۆر تەبیعیە ئەڵێ گەر ماڵەکەم پیس بێ من شێتە بم قەنەفە ڕائەکێشێت قەنەفە بەرزەکاتەوە جاری وایە بتڵە غاز بەرز ئەکاتەوە زۆر زۆر بەلایە و شتێکی ئاسایی ئەبێ بەڵام نازانێ ئەمە زۆر زۆر زەربەی لێ ئەیا یان وای لێ ئەکات کە ئەم ئافرەتە ڕەحمی ئەخزێت ڕەحمی دێتە خوارەوە و لە حەمل بوونا تووشی ئەوە ئەبێ کە حەمل دروست نەکات بەڕاستی وایە ئێستا لە خەستەخانەکانە کە تفلی ئەنابی ئەکەن تفلی ئەنابیەکەن پێشەوەی کە تفلە ئەنابیەکەی بۆ بکەن وەرن لەسەر ڕەحمی کە مەوزوعی ئەوەیە کە ڕەحمەکەی کێشە نیە هەر بێن یەعنی بە عیلاجی تەبیعی ڕەحمەکەی بۆ چارەسەر کەن ئەو ڕەحمە خزاوە دێن تفلە ئەنابیەکەشی بۆ دائەنێن 70 وەرەقە کەمە کەمەکەی 80 وەرەقەی تێچێ. دوای 10 ڕۆژێ 15 ڕۆژێ مناڵەکە دائەنرێت، یعنی تەبیعی بە حاڵەتێکی زۆر زۆر normal دێتە خوارەوە، یعنی تفلە ئەنابیەکە. ئەمانە هەمووی گرفتی لە چیا هەیە؟ یەک ڕەحم سوڕان و ڕەحم خزان. بەڕاستی ڕەحم خزان زۆر زۆر هۆکارە بۆ نەزۆکی و بۆ مناڵ نەبوون. زۆر باش خاتوو مریەم وەکو چارەسەرکارێکی سروشتی تا چەند وەرزشکردن بۆ دایکان لە پێش قۆناغی دووگیان بوون و هەروە لە کاتی قۆناغی دووگیان بوونیش زەڕوڕە؟ هەنێ جار هەنێ دایکمان هەیە کە ئەکەوێتە ناو دووگیانیەکەیەوە بە هیچ جۆرێک وەرزش ناکا ئەڵێ لەوانەیە خراپ بێ بۆ کۆرپەکەم. نا وەرزش وەنیە؟ بەڵێ وەرزش کردن. وەرزش زۆر زۆر باشە بەڵام ئێستا ئەگەر با یەعنی بایەخێک بدرێ بەوەی کە پێش ئەوەی کە تۆ دووگیان بی بچی وەرزش کەی ڕیازە بکەی زۆر زۆر شتێکی باشە بەڵام لە کاتی دووگیانیە ڕیازە مەلەوانی زۆر زۆر باشە بۆی و حاڵەتێلێکی تەبیعی ڕیازی بچێت وەرزشێلێکی تەبیعی بکا سووک بێ ئارام بێت زۆر زۆر باشە بۆی بەڵام ناک ئەگەر جاری وا هەیە بەعزێک ناڵێم ئیشێلێکی زۆر نا دروست ناکەن و بۆ کاتی دووگیانیشیان خراپە زۆر باشە باسێکیان باشە بێت. زۆر کات بۆ زانستی تەندروستی بەڵێ. هەمیشە لە توێژینەوەکانا هەوڵەدرێت دوورکەونەوە لە دەرمان، دوورکەونەوە لە کۆمەڵێ مادەی کیمیایی. یانی ئەمانە من چەند ئەمشەو بەڕاستی چەند توێژینەوەیەکم خوێنەوە لە وڵاتی ئوسترالیا بۆ بەتایبەتی بۆ خانمی دووگیان یانی کاچێتەوە پرۆسەیەوە گۆڕانکاری هەم جەسەدی و هەم دەروونیشی بەسەرایەت زۆر جار لەبەر لایەنی دەروونی و ئەو شکڵی شێوازی جەستەی ئەگۆڕێ لایەنی دەروونی تێگەچێ خەوی تێگەچێ حەپی خەو بەکارێنێ زۆر جار خواردنی تێگەچێ حەپێک بەکارێنێ بۆ خۆ ئەمانە لابراوە. هاتوون لەم پڕۆسەی نۆ مانگەیا چەند شێوازێکی بەشکردن هەبووە بۆ نمونە چۆن ئەڵێ سێ مانگی یەکەم و سێ مانگی دووەم سێ مانگی ئاخیر هاتوون کاریان لەسەر ئەمە کردووە یانی دوور کەویتەوە لە حەپ و دەرمان بکەویتە بەکارهێنان ئێوە ئیشەکەتان سروشتیە ناوی سروشتی بۆ سروشتیە بکەویتەوەی کە چۆن مامەڵەیەکی تەندروست دەکەیت ڕاستە بە تۆیان نەوتوە تۆ دووگیانی تر هەر بێ دانیشیت و پاڵکەی بەڵام بە تۆشیان نەوتوە کە تۆ دووگیانی کێشێکی قورس بەرز کەیتەوە نا. ژیانێکی ئاسایی. بەڵێ سەد. ئێوە چۆن مامەڵە لەگەڵ ئەم بابەتە ئەکەن؟ من ئەڵێم ئەو خاتوونانەی کە دووگیانن بەڵێ. دروستە ئەلان بەهەرحاڵ زەمانی قەدیم من ئەچمەوە بۆ سەر شتە سروشتیەکان دایکەکان مناڵیان ئەبوو خوا نەیبڕێ یانزە دوانزە هەشت مناڵی ئەبوو موستەحلە کەمترەکەی پێنج و شەشەکان بوو یەک دانە دایک کێشەی نەئەبوو ئیشی دەرەوەشی ئەکرد زۆر جار دایکەکان من زۆرم نەخۆش هەیە خاتوونەکان کە لەگەڵ دایکەکانیان دێن بۆ لای من دایکەکانیان ئەڵێن ئەو کاتەی مە بارەدارمان ئەهێنا هیچ کێشەشمان نەبوو. تۆ وتت هەشت؟ بەڵێ. خاتوو مریەم وتت هەشت ئێمە دەین قەیناکە. یەعنی ئەڵێ کێشەی نەبوو بەڵام ئێستا بە حوکمی ئەوەی کە ئەڵێ حەمل بووم من تازە تەواو نە ئەجوڵێ نە ئیشەکا نە ڕیازە ئەکا کێشی ئەچێتە سەرەوە کە کێشی چووە سەرەوە عیلاجێلێکیشی پێ ئەدرێ هۆرمۆناتی زیاوەکا هۆرمۆنیەتە سەرەوە شەکری بەرز ئەبێتەوە چوزانم زۆر زۆر کێشەی بۆ دروست ئەبێ زەختی بەرز ئەبێ هیوای هەیە زەختی دائەبەزێ ئەمە چیە ناگەڕێت یەعنی ناجوڵێ ڕیازە ناکا ئەڵێ تەواو من کە دووگیان بووم نابێ بجوڵم دەستم لێ مەدەن نا بڕۆ بگەڕێ ڕیازە بکە بچۆ مەزبەح بەهەر حاڵ خۆ ئەبێت جێکەوتنیش لەناو ها کولتوورەکانیش ئەوە ببێ کە تۆزێک وەرزش و بەرنامەیەکی جوان خۆمان ئافرەتەکان بۆ خۆمانی دانین بەس حەیفێک لە خۆمان ناپرسینەوە. دایکانی دووگیان لە کاتی دووگیانیا هەمیشە بەدەست ئازاری پشتەوە ئەناڵێنن لەو کاتەیا پێویستە چارەسەری سروشتی وەربگرن بۆ ئازاری پشتیان یان لە دوای قۆناغی دووگیان بوونەکە؟ نا ئەو ئازاری پشتە ئێستا قسەیەکی زۆر جوانتان ئیشارە پێکرد ئەوەیە کە ئەو دووگیانیە ئازار هەیە باشە بە حوکمی کە قەبارەی ڕەحمەکە لە جێگای خۆی نامێنێت نازانم لە ئەگەر بکرێ ئەو ڕەسمە ڕەسمە نیشان بدرێ ڕەحم ئەمە وێنەکانە ئەڵێ دڵی دووەمی مرۆڤە ڕێک ئێستا ئەیبینی ئەمە حاڵەتێکی نۆرماڵەکەی هەیە بەرە بەرە ئەها دێت زەخت لە میزەڵانەکە وای لێ دێ ئەم ئافرەتە میزیشی بۆ ڕاناگیرێت. تێئەگەی میزی بۆ ڕاناگیرێ بەردەوام لەسەر ڕێگای توالێتە جاری وایە لە کاتی دووگیانیا ئەڵێ من ئەبێ لە لای دەرگای توالێتەکەوە دانیشم بۆ ئەوەی کە بەردەوام بە فریای توالێت چوون بکەوم ئەمانە هۆکاری چییە؟ هۆکاری ئەوەی کە ڕەحمەکە لە شوێنی خۆی نەماوە یەعنی جێگایەکی نۆرماڵی کە هەبێت ڕێک بە ئاستی نۆرماڵەکەی خۆی ئەوەستێ بەڵام نا ئەوە بەرە بەرە یەعنی دێتە خوارەوە دێت زەخت لە ڕیخۆڵەی گەورە ئەکا، ڕیخۆڵەی گەورە زەختی ئەچێتە سەر، میزەڵان زەختی ئەچێتە سەر، میزەڵان دائەخزێنێ، دوای ئەو بێتە ئەو ڕەحمەکە دێتە خوارەوە ئەیەوێ جێگا بکاتەوە و ئینجا ڕیخۆڵەی بچووکیش ڕێت ڕێک یەت جێگای ڕەحمەکە ئەگرێ. لەسەر ئەوە مناڵێکیشی تیایە ئینجا ئازاری پشت دەست پێ ئەکا ناڕەحەتیەکان دەست پێ ئەکا یانی ئەمە من لەبەر کامێرەکە جوان نایبینم بەڵام ئەمەیان ئەها ئەیبینی ئەمە تاو شێوازی ڕەحمی نۆرماڵ نەماوە لە شوێنی خۆیا یەعنی ئەمە ڕەحمێکە نۆرماڵ نییە مناڵێکیشی تێبچێت تەواو ئازاری پشت دەسی پێ ئەکا ئازاری فەقەراتی دەست پێ ئەکا و جاری واشە زوو دایکەکە سەراوەکەی ئەتەقێت جاری واشەیە ئەمەنە بەسەلام بە زەختی لێی هین ئەبێت هەموو کێشەکان ئەگەڕێتەوە بۆ ڕەحم خزان و ڕەحم سوڕانی بەڵام لەگەڵ هەموو ئەم گۆڕانکاریانەی کە تۆ بە شێوەیەکی زانستی باسی ئەکەی زۆر جار ئێمە با دیاردەکان ببەستینەوە بە خۆمانەوە یانی کە ئەڵێ خانمێک دووگیان ئەبێت بڕوا بکە ئەبێ هاوسەرەکەشی بەشێک بێ لەوەی کە یاریدەدەرێکی زۆر زۆر باشی بێ یانی ئەمە لەوانەش خۆشتر باشتر ئاماژگە لەو توێژینەوە شاتیایەتی بۆ لەبەرەوەی کە تۆ ئەم خانمە دووگیانە ئیتر کۆمەڵێ شت هەیە ئەبێ خۆی جێبەجێی کا بۆ نمونە لە ڕووی پێڵاوەوە لە ڕووی جلوبەرگەوە لە ڕووی شێوازی ستایلی ژیانی خۆیەوە لە ڕووی خواردنەوە یانی هاوسەرەکەش یارمەتیدەرە بۆی کە کاتەکانی لەگەڵا زیا بکات هاتوچۆکردنەکانی لەگەڵا زیا بکات مناڵی کەیان هەیە مناڵەکەش بێتە نێوانەوە نەوەک مناڵەکە پشتگوێ بخرێ ئێوە چەند لەگەڵ ئەم مامەڵانەیان بۆ ئەو خانمانە؟ بەڕاستی تەوەری دووگیانی هەموو ئافرەتێک هەموو ئافرەتێک لە بیدایەتی دووگیانیەوە نەوعێک سترێس و دڵەڕاوکێی بۆ دروست ئەبێ، یەک لەوانە ئەوەیە کە ئەڵێ شێوازی قەبارەی جەستەی من خەریکە بەرەو گۆڕانێک ئەچێ، ئایا هاوسەرەکەم لەم کاتە منی خۆشەوێت؟ ئایا لەگەڵ گۆڕینی جەستەی منا لە من دوور ناکەوێتەوە؟ لە حاڵێکا ئەبێ هاوسەرەکەی بزانێت ئەگە گۆڕانکاری لە جەستەی هاوسەرەکەیا دروست دەبێ پەڵە ئەکەوێتە دەم و چاوی زکی بەهەرحاڵ پەڵەشی تێ ئەکەوێ بەڵێ زکی ئافرەتەکان بە پێش پێش ئەوەی کە حەمل بێت شێوازێکی جوانی هەیە بەڵام لە کاتی حەملە حەمل دووگیان دروست ئەبێ هەمووی قەڵش قەڵش ئەبێ چون ئەو حەجمی ئەو زکە ئەکشێت پێستەکەی ئەکشێت لەبەرئەوە زۆر زۆر دڵەڕاوکێ لە دڵیایەتی ئایا هاوسەرەکەم منی بە دڵ ئەبێ منی بە دڵ نابێ شێوازەکەی بەس لێرە گرینگترین شت ئەوەیە هاوسەرەکان پشتی خێزانەکانیان بن بە هەر گۆڕانکاریەک و بە هەر شێوازێک خۆشەویستی لە ئافرەتەکە دوور نەکەنەوە چون بەڕاستی پێویستیەتی چون ئەو کاتە لە جیاتی دڵێک لە جەسەیەکا لێبدا دوو دڵ لێ ئەیا بەس زەختێکی زۆر ئەچێتە سەر دایکەکە و دایکەکە بەردەوام ئەبێ یارمەتی بدرێ دروستە دایکەکەش نابێ بڵێ تەواو من حەملم هیچ ناکەم نا بەڵام یارمەتی بدرێ لە ماڵە لە ئیشوکارە دەرەوچوونی زۆر ببێ ڕێگا ڕۆشتن پیاسەکردن بۆ دایکی دووگیان زۆر زۆر گرینگە و شتێکی زۆر زۆر باشە. کالە و جل و بەرگ بەڵێ کالە زۆر زۆر شتێکی گرینگە ئافرەتی دووگیان ئەبێ کالە لەبەر کات چون بە حوکمی ئەوەی کە بۆی کە بتوانێ زۆربەی من ئاماژە بۆ نەخۆشەکانم ئەکەم ئەڵێم تکایە لە قادرمە کە یەیتە خوارەوە بە تەپ تەپ مەیە خوارەوە بە ئارام ئارام وەرە خوارەوە بۆی کە مناڵەکەی تایە ئاوا نەکا لە ناو زگتا ئەلێ خەت چی بکەم جاری وایە وایە بە قۆنەرەی بەرزەوە ئەڕواتە دەرەوە جاری وایە بنی قۆنەرەکە ئەشکێت خۆ بەو دایکە ئیحتمالی هەیە بکەوێت و مناڵەکەی لەبار بچێت ئەمانە کێشەیە بەڵام بە کالەوە و پانتۆڵی تەسک بەڕاستی ئەوەش زۆر زۆر تەئسیر لەسەر قەبارەکەی مناڵەکە دائەنێ یەعنی حەجمی سکەکە ناهێڵێ مەسەلەن ڕۆشتێکی تەبیعی هەبێ گەورە بێ بە جوانی و دوای ئەوە یەعنی جلەکە تەسکە ئەزێتی هەم مناڵەکەش هەیە و هەم سکی دایکەکەش. زۆر باشە خاتوو مریام بیرکردنەوەی زۆری دایکان لە کاتی دووگیانیا بوونە بیرەکاتەوە ئەبێ کۆرپەکەم شێوەی چۆن بێت ئەبێ تەندروست بێت ئەبێ کە لەدایک بوو چۆن بێت ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر؟ قۆناغێکی دووگیانی تەندروست. بڕواکەن من نەخۆشێکم هەبوو من زۆربەی ئیشەکان کە بۆ نەخۆشەکانمی ئەکەم من عیلاجی تەبیعیان ئەیەمێ وە چارەسەری سروشتی بۆ نەخۆشەکانم ئەکەم لەخوا بەزیاد بێ زۆر بەی نەخۆشەکانیشم حەملەکانیان زۆر زۆر باشە ناگا بە دوو مانگ و سێ مانگ حەمل دروست ئەکەن بە عیلاجی سروشتیش ئەوانەیش کە حەملە بن ئەترسن ئەچن بۆ لای دکتۆر ئەڵێن ئەترسین ئەها چون پێشووتر حەملیان دروست نەکردە حەو ساڵ بووە هەشت ساڵ بووە نۆ ساڵ بووە کە حەملیان دروست کردووە ئەترسن ئەڵێن ئەگە بڕۆین عیلاج بخۆین مەریەم خان تکایە ئایا تەئسیر لەسەر مناڵەکەم دائەنێ؟ ئایا مناڵەکەم ئەگە ئەو عیلاجە ئەخۆم؟ ئەڵێم نا هیچ کێشەی نیە ئەو عیلاجەی کە دکتۆر بۆت ئەنوسێ گرینگە پێویستت پێیەتی ئەبێ بەکاری بێنی بەڵام عیلاج لای من نیە بۆ تۆ لە کاتی حەملە چونکی من ناتوانم شایەد ئەو عیلاجانەی تەبیعیانەی من نەتوانێ چارەسەرێکی باش بێ بەڵام زۆر بەیان گرینگی ئەدەن بەوەی کە ئایا مناڵەکەم جوانە بێ جوان نابێ بەهەرحاڵ نمونەی دایک و باوکەکان 100% لە دایک نمونەی دایک دەڕەچێ یان نمونەی ئێستا بە خۆشحاڵی و کە سۆنەریش هەیە دایکەکە دڵنیایە لەوەی کە تەندروستی مناڵەکەی چۆنە باشە یاخود ئەگەر کێشەیەکی هەبێت ئەوەش لەوانەیە کاریگەریەکی هەبێت لەوەی کە تۆزێ دەروونی ئارامتر بێت لەوەی کە بزانێت تەندروستی مناڵەکەی باشە. 100% بەهەرحاڵ ئەمە مەوزوعی دکتۆرە بەڕێزەکانە پسپۆڕی ئەوانە بەڵام ڕێز و حورمەتم بۆیان هەیە بەڵام بەڕاستی زۆر زۆر چاکە سۆنەر بۆ دایکی دووگیان من یەکی خۆم دوو هەفتە سێ هەفتە جارێ سۆنەرمە کرد لەخوا بەزیاو بێ هیچ کێشەی و موشکلەیەکیشم نەبوو بەڵام دایکی وا هەیە ئەترسێ بڕوا سۆنەر بکا ئەڵێ نەکو بۆ مناڵەکەم زەرەر بێ هیچ سۆنەر کردن هیچ زەرەری نییە بۆ مناڵ بەڵام سۆنەری 3D بەڕاستی زەرەری هەیە بۆ مناڵ ئەوەی کە ئەچن بە جوانی دەم و چاوی مناڵەکە و قەبارە و شێوازی مناڵەکە ئەبینن بە 3D ئاوی ئەو مناڵە یەعنی ئاوی کیسی مناڵەکە یەتە ئاستی کوڵان سۆنەری 3D خەتەری هەیە بەس سۆنەرەکانی تر هیچ کێشەیەکی نییە و زۆر زۆریش باشە جاری وایە خوێن ناچێ بۆ مناڵەکە جاری وایە ئاو ناچێ بۆ مناڵەکە لە ڕێگای سۆنەرەوە تێ ئەگەی کە مەسەلەن کێشەکە چییە و زووش چارەسەر ئەکرێ. زۆر باشە. بێینەوە سەر چارەسەرە سروشتیەکان زۆر جار ڵێین هۆشیاری و ڕێنمایی. ئێمە لەوانەیە ئەو خانمانەی کە زۆر جار لە ناو شارەکانا بن هۆشیارەکایان باشتر بێت. هەندێ خانممان هەیە لە گوندەکانن شوێنە دوورە دەستەکانن ئەمانیش ئەچنە پرۆسەی دووگیانیەوە بەڵام نە هۆشیاریەکەیان هەیە نە ڕێنمایەکەشیان هەیە. کاتێ ئەمانە ڕووبەڕووی ئێوە بنەوە چۆن مامەڵەیان لەگەڵا ئەکەن؟ چۆن بتوانن بە شیوازێک نەک خانمەکە خۆی، هاوسەرەکەی، کەسێکی نزیک لێوەی، بۆی کە هاوکاری بێت لەوەی کە دوورە دەرسیشە ئەم ڕێنمایانەی پێ بەن بۆ ئەوەی ئەو ماوەیە هەم مناڵەکەی تەندروست بێ هەم خۆشی تەندروست بێت. وەڵاهی من جا ها بەوەی کە بیڵێمەوە دووبارە من جاری وایە دایکەکان کە دووگیان ئەبن لەگەڵ هاوسەرەکانیانا محاولەی لای دکتۆرەکانی تریان ئەکەم بەڵام کە یەن بۆ لای من هەر ئەڵێن مەریەم خان چون لای تۆ بە عیلاجی سروشتی حەمل بووینە بێ هەر شتێک ڕێگا نمایلێکی باشمان بکەیت کە چ بکەین یا چی نەکەین من یەم زۆر جار بە هاوسەرەکەی و بە خاتوونەکە بۆیان دانیشم بۆیان شیەکەمەوە کە لە خواردنەکانا ئەبێ ئەم خواردنانە بخۆی زۆر زۆر بۆ تۆ تەندروستە جگەر زۆر زۆر خەتەرە بۆ ژنی دووگیان جاری وایە ماسی زۆر زۆر خەتەرە جگەر بەهەرحاڵ ڤایرۆسی تایە و لێر جوانیش نابرژێت بەعیسی سێقتە بێ ماسی هەروا مادەی کێک تایە کە لە بەحرەکانە ماسی بەحر ناگاتە ئێرە و ماسی هینیشە. ئەمەی لەم حەوزانە ڕەحمەتە لێبێ ئەویش زۆر زۆر خەتەرە بۆ دایکەکان من زۆر جار ئاگاداریانەکەمەوە کە بەڕاستی ئەگەر ئەتوانی خواردنە سروشتیەکان بخۆ زۆر زۆر باشە تا بێی بچی خواردنی دەرەوە بخۆی لەفا پیتزا هینی دەرەوە تۆ نازانی هی کەیە چۆن نییە ئەمانە زۆر زۆر گرینگە تاو جێگاتوانن خواردنی دەرەوە بخۆن زۆر زۆر باشە بێ زۆر باش. ئێستا خۆت ئاماژەت پێکرد دایکەکان کێن بۆ لای تۆ ئەیانەوێت چارەسەرە سروشتیەکان وەربگرن ئەی تا چەند ئێوە ئەتوان قەناعەتیان پێ بکەن لەوەی کە بە شێوەیەکی سروشتیش منداڵەکانیان بێ کە بەداخەوە ئێستا زۆربەی دایکان بە ڕێگەی نەشتەرگەری منداڵیان. بەڕاستی یەک شت هەیە لێرەیە جاری وایە زۆربەی سروشتی زۆر باشە. خاتوونێک بتوانێت تەبیعی مناڵی ببێت بەڵام خۆ زەختێکی زۆر ئەچێتە سەر ئەو دایکە یعنی تەواوی ئێسقانەکانی جەستەی وەکو ئەوە وایە ئەتۆمێک بتەقێنیتەوە ئەوەنە هەمووی جەستەی ئەو دایکە هەمووی وەکو پارچە پارچە بوونێکی لێ دێ بە مناڵێکی تەبیعی بە دنیا ئەهێنێ. بۆ ئەوەی کە من هەمیشە ئەڵێم ڕێنمایی نەخۆشەکانی خۆم ئەکەم ئەڵێم ئەگە بتوانن تەبیعی مناڵتان ببێ زۆر زۆر باشە بەڵام جاری وا هەیە جەستە ئەوە قبوڵ ناکات یەعنی لەگەنی ئافرەت بچووکە هیوای هەیە گەورەیە قەبارە بە جەستە نییە بە ها لەگەنەکە بچووکە حەوزەکە بچووکە بە زۆر جاری وایە ئەگات ئەڵێن هەرە بێت تەبیعی بتبێ هەرە بێت تەبیعی بیبە جاری وایە لە ئاخرا لە دەرەجەی نەوەتە ئەڵێن نا ئەمە بۆی نابێت ئەبێ بگاتە نەشتەرگەری ئێ خۆ پێشەکی بیبە نەشتەرگەریەکەی بۆ بکە بە ئەو ئازارەش نەکێشێ و نەشتەرگەریەکەش نەبێ بەڵام من نەشتەرگەریشم پێ باشە چون هیچ ئازارێ بۆ دایکەکە نابێ بەس عەمەلیاتێکی بۆ دروسە بێ بەڵام تەبیعیە کە تۆزێک باشە باش. خاتوو مریەم بێینە سەر لایەنێکی تر هەم بۆ خانمانەی کە تۆزێ لاوازن لاوازن باشە. هەم بۆ خانمانەی کە کێشێکی زۆریشیان هەیە باشە. کە ئەچنە پڕۆسەی دووگیانیەوە هەردووکیان پێویستیان بەوەیە کە مامەڵەیەکی تەندروستیان لەگەڵا بکرێت بۆ نموونە ئەوانەی کە کێشیان زۆرە لەوانەیە پێشتر خۆیان جوڵەیان هەر کەم بووبێ ئیتر ئێستا هەر بە تەواوەتی وازی لێنێ ئەوانەشی کە لاوازن ئەم کێشەی لە پڕ بۆ دروست ئەبێت کێشە بۆ پەلەکانی دروست ئەکات بە تایبەتی پەلی خوارەوەی ئەژنۆکانی قاچی وەکو چارەسەرکاری سروشتی ئێوە پێیان ئەڵێن ئەبێ بجوڵێی ئەبێ مەلە بکەی ئەبێ نەوەستیت بۆی کە بتوانی جەستەت باش بێت خواردنی تەندروست بخۆیت چۆن لەگەڵ ئەم دوو کەسەیا مامەڵە ئەکەن ئێوە؟ وە چۆن چارەسەری سروشتیان نێنێ بۆی کە هەم زیان بە خۆیان نەگا هەم زیان بە کۆرپەکەشیان نەگا. وایە بە هەر ئەو شێوازەی کە بەڕێزت ئاماژەتان پێدا جەستەیەکی لاواز لەگەڵ جەستەیەکی قەڵەوە هەمووی دێتەوە سەر ئەم دوودانە ئەژنۆیانە یانی ئەم ئەژنۆیانە چی پێ ئەڵێن جەستەیەکی قەڵەو حەمل ئەکا لەبەرئەوە ئەم دوودانە ئەژنۆ ئێسقانەکانی لەیەکەدا ئازارێکی زۆری بۆ دروست ئەکا ئەگەر بیەوێ بە ڕێگایا بڕوا وە هەوڵ بدا مەسەلەن هین بکات ئازاری پێ ئەگا لەو کاتە زۆربەی کاتەکان من بۆ بە حاڵەتی سروشتی قسە ئەکەم من بۆ عیلاجەکانی نازانم بەڵام ئەمە چارەسەری زۆر باشی هەیە بە حاڵەتی سروشتی بە عیلاجی بە عیلاج تەبیعی یەت قاچی بۆ بەرز ئەکەینەوە و بە قاسەکانی ئەبێ ماساژ بکات یەعنی خەوتنی بە قاچی بە چۆکەکانی یاری بکات و تا بۆی کە بتوانێت بە جوانی لەسەر بڕوا بە ڕێگایە و هیچ کێشەیەکی بۆ دروست نەبێت. ڕاستی زۆر زۆر ڕێگا ڕۆشتن، ڕیازەکردن، وەرزشکردن بۆ ئەوەی کە قەڵەوە، چون ئەوەی کە قەڵەوە ئیحتمالی هەیە مناڵەکەی لە ناوەوە لەبەرئەوە خواردن کەم ئەخوات. ئەڵێ قەڵەوترە بم چون تەبی تەبعەت یانی بە ئاسایی دایکەکان کە دووگیانە بن کێشیان ئەچێتە سەرەوە تێگەی ئەویش نایە خواردن ناخوا ئەڵێ کێشم زۆرتر ئەبێ هەتاکانێ بەس ئەوە هەڵەیەکی زۆر گەورەیە ئەو ئەبێ خواردن بخوات بەڵام لە پەنای ئەوەیە بێ ڕیازە بکا بۆی کە نەهێڵێ کێشەکەی بچێتە سەرەوە بۆی کە هەم دایکەکە تەندروست بێت و هەم کۆرپەکە تەندروست بێ ئەبێ حەتمەن دایکەکە ڕیازە بکا حەتا ئەوەش کە لاوازە ئەوەش کە لاوازە ئەبێ خواردن زۆر بخوا یەعنی بۆ ئەوەی کە هەم بتوانێ مناڵێکی تەندروست بە دونیا بێنێ و خۆشی تەندروست بێت ئەبێ خواردنە سروشتیەکان بەڕاستی بێنە سەر خواردنە سروشتیەکان سەوزەوات زۆر بخۆن فاسۆلیا، لوبیا، نۆک ئەمانە زۆر زۆر تەئسیری هەیە بۆ دایکەکان بە دوای ئەوە بێتەو خواردنی گۆشتی مەڕ زۆر زۆر باشە بەڵام ئەبێ بکوڵێت بە جوانترین شێوە بکوڵدرێت و تاو جێگا ئەتوانن ئەو دایکانەی کە قەڵەون قەڵەویەکی زۆرە و قەڵەوێکی مامناوەندە و لاوازن نانی سپی کەمەوکەنەوە برینج کەمەوکەنەوە ئەمانە زۆر زۆر باشە بێ هەم قەڵەویەکەیان کەم ئەبێتەوە و هەم کۆرپەکەشیان زیانێکی پێ ناگات. دەستت خۆش بێ سپاس بۆ تۆ بەهیوای ئەوەی گفتوگۆکانمان سوودی بێ بۆ خانمان و خانمانیش بە تەنیا نا بۆ خێزانەکان چونکە ئەم هۆشیارە پێویستە هەمووی بیزانێت چونکە بابەتێکی تەندروستیە و پێویستە هەموومان هۆشیاریمان هەبێ لەسەری دووبارە سپاس بۆ تۆ سپاس بۆ ئامادەبوونت.